اگر کەسێک تۆ بباتەوە بۆ ماڵی خۆیان باشترین خواردنت بۆ ئامادە بکات و ئەو پەڕی ڕێز و احترامت لێ بگرێت و شەو باشترین جێگات بۆ ڕابخات و زۆر بە جوانی مامەڵەت لەگەڵا بکات ئایا ڕەوای حەقە تۆ لە بەرامبەر ئەم هەموو چاکانەوە بێوەفایی بکەیت و ڕێزی ئەو کەسە نەگریت و زەرەر لە شمەکەکانی بدەیت و ئازاری کەس و کارەکانی بدەیت بێگومان ئەمە ئەو پەڕی بێوەفایی و سپڵەییە کە ئەگەر بێت و کەسێک وا بکات ئایا کەس شکە من بەم شێوە مامەڵە بکا لەگەڵ پیاوێک لەگەڵ کەسێکە ئەم هەموو چاکەن لەگەڵا بکا بەڵێ بەڵێ کەسانێک هەن بەڕاستی بەرامبەر بە خوای پەروەردگاریان بەم شێوە مامەڵە ئەکەن خوایەک پەروەردگارێک کە لە ماڵەکەی خۆیا ئێمەی جێنشین کردووە ناز و نیعمەتی یەکجار زۆری پێبەخشیوین ئەو پەڕی ڕێزی لێناوین کردوینی بە گەورەی ئەم کەونە هەموو نیعمەتەکانی بۆ مسەخەر کردوین وەلەقەد کەڕەمنا بەنی ئادەم خوای گەورە فەرمێ ئێمە ڕێزمان لە بەنی ئادەم ناوە وحەمەلناهم فی البەڕی والبەحری وەرەزەقناهم من الطەیبات هەموو نیعمەتێک و خۆشیەکمان پێبەخشیوە وفەضڵناهم علی کەثیر ممن خەلەقنا تەفضیلە فەزڵمان داوە بەسەر زۆربەی مەخلوقاتەکانە کەچی کەسانێکن لە ناو ماڵی خوای پەروەردگار ئەم ناز و نیعمەتانە بەکارهێنن دوایش ئەو پەڕی بێوەفاییان بەرامبەر بەم خوایە ئەنجام دەن بەگوێی ناکەن ئازاری مەخلوقاتەکانی ئەدەن ئەمە پێی ئەڵێن ئەو پەڕی سپڵەیی ئەو پەڕی بێوەفایی ئەو پەڕی نەفامی و نەزانی ئایا کەسانی وا هەن بەڵێ بێگومان هەن وە زۆریشن لەسەر ئەم زەویە کە بەم شێوەیە مامەڵە ئەکەن لەگەڵ خوای پەروەردگار.